من نام کۆسرەتا ماوەی تەقریبەن ساڵێکە بێت کە لە سلێمانیە توانیمانە سەنتەرە دابنین و وەک حەزی خولیایەکی خۆمان وە ببی خواستی مشتەری و کەسەکان تاتۆکانیان بۆ نەخشەی نەسەر جەستەیان پێشتر تۆزێ ئەم دیاردەیە کەم بوو لە کوردستان یان لە سلێمانی دیاردی تاتۆ کردن بۆیە پێمان خۆش بوو ئێمەش پەرە بین بە ئیشەکە و هەستاین بە دانانی ئەم سەنتەرە لەگەڵ ژمارەیە گەنجی خۆشەویست کە هەر کەسمان لە بارێکە شارەزاییمان هەیە و کارەکەین خواستی گەنجانی سلێمانی زۆر زۆرە وەر بە ئەم کەسەکان هەر کەسە بۆ خولیایەك و حەزێکی خۆیەت بۆ نمونە چاو لە یارزانانی ئەوروپا کەن کە یان بۆنە لە کەسێکی ئەوروپیەکەن یان لە کەسێکی خۆیانەکەن کە تاتۆیان پێوە بێت حەزیان لێیە دووبارەی بکەنە لەبەر خۆشەویستی بۆ کەسەکە یان بۆ نمونە کە کەسێکیان خۆش بوێت لە کوردستان ئەتوانن لێرە ناوەکەی ئەنووسن ڕێگایان زۆر زۆرە وەک حەزێک بۆ نمونە حەزیان لە مۆزیقا بێت دەتوانن وێنی مۆزیقاکە ئەکێشنە سەر جەستەیان بە پێی خواستی خۆیان زۆربەیان تاتۆیان بۆ کێشن و هەر ئیشان هەیە کاتێککە تاتۆی زۆر دروزەکەن ئەوانە بە پێی وێمە شارەزاییمان زیاترە حەزەکەن بە خواستی خۆمان دروستیکەن بەڵام زۆربەی هەرە زۆرەکان ئەتوانین بڵێین خواستی خۆیانە بەدەر لە نەخشی سەر جەستە تاتۆی برۆمان هەیە تاتۆی لێومان هەیە یانی ئەم سێ جۆرە تاتۆیمان هەیە بۆ جەستە بۆ لێو بۆ برۆ تاتۆکە بە سێ چوار قۆناغ تێپەڕێت وە سەرەتا قۆناغی هەڵبژاردنی وێنەکەی یان قیاسەکەیەتی وە دیزاینەکەیەتی ئەویش لای کاک هەڵمەت کاتێککە مشتەکەی بۆ لامان پێویستە ئەو وێنە ببینە کە خۆی حەزیلەیەتی بە شێوازەکەی ببینێت و قیاسەکانی بۆ دیاری بکەین وە بزانێت چۆن دەرەچێت لەسەر دەستی پێشتر پێشەوەی تاتۆکەی بۆ بکەین تاقیکردنەوەیەکی بۆکەین کە تەنها تاقیکردنەوەی دیزاینەکەیەتی خۆمان کۆمەڵە نمونەمان لە سری ئەوانەکە وە هەنێک کەسی شەیە کە بۆ لامان خۆی دیزاینەکەی پێ خۆی نمونەکەی پێ نمونەکەی بڕاکێشین ئەم پیاوە خۆی نمونەکەی پێ بەدە لە ڕسمەکانی خۆمان هێناوێت ئێستا وێنەکەمان ڕاکێشا و مشتەرەکە خۆی بەدڵێتی قیاسەکەی گونجاوە کاتێککە قیاسەکەشی گونجاو بوو هیچ کێشێک نەبوو لە ڕسمەکەتر دەردەکەین بە دیزاینکردنەکەی کە هیچ کاربۆنکردنە بۆ تاتۆکە دیزاینەکەی تاوابووم کاربۆنە بە شێوازێک لە پشتەوە دەریەخاتەوە کە لەسەر جەستەی کەسەکە وەکو شێوازێکی قەڵەمجاو بنووسێتەوە لەسەری قۆناغێکی دیزاینەکە تەواو بوو کە دەستمان کرد بە تاتۆکە سەرەتا شێوازی تەباکە ئەنەخشەی نەسەر دەستی ئەم دەرمانەمان هەیە ستێنسڵ کە شێوازی تەباکە دەرەکاتەوە کاکە تەباکەمان تەواو کرد یەکەم لایەنی پێویستە گرنگی بە تەندروستی بدێ دەرزی ئەو کەسەی کە بۆ بەکاردێت کەس و دەرزی خۆی بۆ بەکاربێنرێت وە دەمی دەرزەکەەوە قاپی حیبرەکە گۆڕین چکە بە پێی خوێنی ئەم کەسە بۆ کەسێک ترە گوازێتەوە و تووشی نەخۆشی یەگادەگە شتێکی پاکخایەن و باش بەکار نێنرێت لە کاری تاتۆکردنەکەی دەرزەکەت خۆی بۆ پێستی مرۆڤ ئەبێ دوو ملیم بچێتە ناوە ملیمێک بۆ دوو ملیم لەوە زیاتر ئەمە خۆشی تایمێکی لەگەڵایەکە و تایمە لەوە زیاتر حەزێتی ئینسانەکە نایەت بە شێوازێکی جوان ئەمێنێتەوە هیچ زەرەرێ بە پێستەکەش ناگەێنێت سەرەتا پێشەوەی دەستکەین بە کوتانی تاتۆکە ڤازلین بەکارێنین بۆی کە حیبرەکە نەپڕژێت و تاتۆکەت لێ تێک نەدات و لێ تێک نەچێت
بله ام قناعش من تا کردو قناعی اتار کانی تری اشیلی منی نما هاو کارم که باشه او پرکردنوا اگر بپی خواستی خوی پرکردنوا یان سیبر یان رنگ و رنگ شتی کی بیاد دناو که ابوی درست کرد من پاشا لمس انتره کاری تاتوگین دی نو ساله بردوام لسر میشه و کسرتی تاتو کلیت کناس را با کلیت تاتو کاری کمیم تاتوی تاو کردوه سابو کاری دومی رنگ کی و سیبر و شوازی جوان کاری کی نرده تی خونه دوم نلای من تاو یکی پیک دل سیبر کی و رنگ کی نی و توزک بون شوازی جوان لیگ کمش تا طبیعی بی راستی بی لسر جستگر نخشند راه جوازی شی من نقل که کسرت اوه که او فقط لعنت که یکات شوازی بودن خطرگانی درست کرده و منش شدی نگی بودم شادوگانی و رنگو پشتانش بله، بمشه از این نه کتایی تاتو بود.